هەی خوددا بگابان ئانام بۆ تۆیە ناو دڵی پڕ لە ئازارم بۆ بەرخاپیت کشاوە ئەی بێزار بوومە لەم ژینە هیچ خۆشی تیانە ماوە هەموو ساتێ دڵتەنگی و دڵخۆشی ناوە ناوە ئەی بەڕوو گەنجم و پیرم عومرەکەم مەشتا ساڵە ئەوەی ناخم دەبینێ بانگم لێ دەکا خاڵە ئەی یاخی بەتەمسی دەبێ کە عاڵی من ناحاڵە ئەی لەوەت پەی بەسێت هێشتوم بۆتە دۆزەخە و ماڵە ئەی گوڵزاری خۆشەویستم دڵم لای تۆ مناڵە دووری دووڕک دەگرێ فکر وەشی جەنجاڵە ئەی کە دەیتە بەرامبەرم چی بکەم زبانم لاڵە ئەی دەناپڕ لە وشەیە ناخم وەکو ڕۆمانە ئەی تێناگەم لە دڵ ڕەقی نوێژ و ڕۆژوم بەتاڵە شکاندنی دڵی من وەک کوشتنت حەڵاڵە ئەی گەر تۆ باشتت دەوێ وەرا دڵی من خۆشکە ئەی جارە جارە خێرێکە بۆم دنیات ماچێکە ئەی وەک تاوە باوەشم کە بەلای لایە ژیرم کە عاشقێکی شێتم وەرە کەمێک گەورم کە ئەی سڵاو لە مامە پێشەوە تا برا گەورەکە ئەی هەردەم لە خزمەتی دەم چاوی هارەی تۆماسکە هەردەم لە خزمەتی دەم بەرزان پۆڵۆی پێکە ئەی لە خەونمدا دەبووی بەقییانەت بۆ ببەستن ئەی جلی کوردیت پێ جوانە بە باوەشی تۆمەستن ئەی ئەم بارە بێتەوە شعری نوێڵ دەبەستم ئەی خۆشە تۆش بانگم بکەی بڵێی خۆم هەموو کەسم ئەی پێکەوە پیاساکەین بەبوونی تۆ پەیوەستم ئەی ئەوسا لە باتی نێرگێت تۆ لەسەر دڵ دەبەستم ئەی جوانی و پاکی و بێگەردیت تۆ یاڵای ڕەمزی دەستم ئەی لە ڕۆژگار بێخەم بژی من لە جێیەم و کەسم ئەی باڵا و قەدت وە گوڵا لێوت شەرابی دەستم ئەی خەیاڵی هەموو شەوێت تۆی بۆ من چەپ و ڕاستم ئەی گەر پێگەشتین جێی دێڵین من لەگەڵ تۆ خۆشبەختم ئەی ئەچین بۆ شارێکی تر تێبگە لەمە بەستم کەم کەس بتناسێ من پڕ بەدڵ عاشقتم ئەی مادام دڵە دوای دەوێ یاری بکا بەستم ئەی گوێمەگرە و کاتانەی لە ناخەوە لێت بەستم
خۆم تەنها تۆی خۆشەویستە ئەی لە تۆم زیاتر خۆش ناوێ بەبوونی تۆ پەیوەستە ئەی ئاواز بۆ تۆ خوێنم گوێ بگرا لە هەڵبەستم ئەی گوێ نادەم بەو کەسانەی بوختانیان بۆ هەڵبەستێ ئەی هەرچەند لە دووری چاوت ئازاری زۆر پێچەشتم ئەی بەدەست بەردەرت نەبووم دەست بەردارت نەبووم تا ئاخری پێت گەیشتم ئەی ئێستا چۆن تێم دێڵی کە پێت دەڵێم گشت کەسم ئەی مادام دڵە دوای دەوێت یاری بکە بەسم تۆش لە خۆت مەگۆڕێت پێ بگە لە مەبەستێ ئەی وەرە داوای دڵم وەرە داوای دڵم کە دەری دیێنم بەدەستم ئەی لەو ڕۆژەی بەماچێ دوو لێوی وشکت گەستم ڕێبوارێکی ماندوومە هەرچەند هاتم نەگەیشتم ذکری خۆم بکردایە دەچوومە نێو بەشتر عاشق بووم بە پەنهانی لە نیازی تۆ نەگەیشتم عاشقت بۆ پارە بوو بۆیە پێدڕا نەگەیشتم پێم وابێ لە سەردەمی سۆز و وەفا و پڕاستم نەمزانی نێچیرێکم بە داوی پێوە بوومە غەریبێکم لەم شارە لە هیچ کەس پێ نەگەیشتم لە دووری چاوی جوانت ئێش و خەمت پێچەشتم ئەو داڵم بۆ هەواڵت بە هەواڵت نەگەیشتم ئەی لە پای تۆ دینەکەم ڕۆی بە فیردەوسیش نەگەیشتم